ناوی خوای گەورە و میهرەبان سڵاوی خواتان لێبێ قوتابیانی خۆشەویست من مامۆستا ئیسماعیل عەلی لە ئامادەی کلیڤەری ناحکومی پسپۆڕی بابەتی زیندەزانی پۆڵی 12 قوتابیانی خۆشەویست بابەتی ئەو ڕۆمان لە بەندی چوارەمە بریتی دەبێت لە دەمارە خانە و واروها دەمارە خانە و دەمارە ڕاگەاندن واتە دێنە سەر کۆئەندامی دەمار کۆئەندامی دەمار هەروەکو کۆئەندامەکانی دیکەی لەشی مرۆڤ کۆئەندامێکی گرینگە بۆ لەشی مرۆڤ چونکە بەهۆی کۆئەندامی دەمارەوە مرۆڤ بە هەست بە دەوروبەری ژینگەی دەرەکی و ناوەکی خۆی دەکات. لە سەرەتادا باس لە چ دەکەین؟ باس لە دەمارە کۆئەندام دەکەین. دەمارە کۆئەندام قوتابیانی خۆشەویست لە تۆڕێکی ئاڵۆزی خانەکان پێک دێت، کەواتە لە تۆڕێکی ئاڵۆزی دەمارە خانەکان پێک دێت، واتە لە ژمارەیەکی زۆر لە دەمارە خانە پێک دێت، وەکو شەبەکەیەک دروست دەکات، واتە تۆڕێک دروست دەکات، ئەم تۆڕە لە ژمارەیەکی زۆر لە دەمارە خانەکان پێکهاتووە. پەیوەندی لە نێوانیاندا هەیە یانی پەیوەندی لە نێوان دەمارەخانەکاندا هەیە وەکو شەبەکەیەکە هەمووی تۆڕێکە بەیەکەوە پەیوەندیان بەیەکەوە هەیە کەواتە دەمارە کۆئەندام پێک دێت تۆڕێکی ئاڵۆزی خانەکانە کەواتە تۆڕێکی ئاڵۆزی خانەکانە واتە لە ژمارەیەکی زۆر لە دەمارە خانەکان پێکاتوە کە پەیوەندی لە نێوانیاندا هەیە ئەم وێنەی کە دەبینین ئەمە وێنەیەکی دەمارەخانەیەکی ئاساییە ئەمە یەک خانەیە واتە یەک دەمارەخانەیە کە پێکاتەیەکی شێوە تقریبا ئەستێرەی هەیە و و تەوەرەیەکی درێژی هەیە و هەروەها لقدارە. بەڵێ، دێینە سەر فرمانی کۆئەندامی دەمار. فرمانەکانی کۆئەندامی دەمار، قوتابیانی خۆشەویست، یەکەم دەرێ کۆئەندامی دەمار چاڵاکیەکانی بیر و هۆشی و لەشی ڕێک دەخات، واتە لەشیەکان کۆنتڕۆڵ دەکات. یەعنی هەر بیرکردنەوەیەک، هەر حەڕەکەیەک کە مرۆڤ دەیکات، دەکەوێتە ژێر کۆنتڕۆڵی دەمارە کۆئەندام. کەواتە دەمارە کۆئەندام وا دەکات کە مرۆڤ بیر بکاتەوە، وا دەکات کە چاڵاکیەکانی لەشی ئەنجام بدات. کەواتە چاڵاکیەکانی لەشی و بیری و لەشی و هەمووی کۆنتڕۆل دەکات دەمارە کۆئەندام. دووەمیان پارێزگاری کردن لە هاوسەنگی ناوەکی، هاوسەنگی ناوەکی، خانەکان، ئەندامەکان چۆن بە شێوەیەکی ئاسایی کار دەکەن، کەواتە پارێزگاری کردن لە هاوسەنگی ناوەکی. سێیەمینیان چاودێری کردنی دەوروبەری ژینگەی ناوەکی و دەرەکی، چۆن؟ لە کاتێکدا ئێمە هەست دەکەین کە سەرمایە، چۆن دەزانین کە سەرمایە؟ هەست دەمارە خانەکان لە لەشماندا هەن، هەست بەو دەوروبەرە ژینگە دەرەکی دەکەین کە گەرمە یاخو ساردە، یاخو ئازارێکمان هەیە لەناو لەش، گەدە بە ئازارە، ڕیخۆڵەکان بە ئازارە، بە واسیتەی ئەو ئازارانەی کە لەو ئەندامانەدا هەن، ئێمە دەتوانین بەهۆی دەمارەخانەکانیەوە کە تێیاندایە هەست بەو ئازارە بکەین. کەواتە بە شێوەیەکی گشتی دەمارە کۆئەندام چاودێری دەکات، چاودێری ژینگەی دەوروبەری دەرەکی و ناوەکی لەشی مرۆڤ دەکات. کەواتە سێ خاڵمان هەیە لە فرمانی دەمارە کۆئەندام، یەکەمیان چاڵاکیەکانی بیر و هۆشی و لەشی کۆنترۆڵ دەکات، دووەمیان پارێزگاریکردنە لە هاوسەنگی ناوەکی دەپارێزێت، سێیەمینیان چاودێری دەوروبەری ژینگەی دەرەکی و ناوەکی دەکات و وەڵا وەڵامدانەوەشیان بۆ دەبێت. بەڵێ تێبینی کەمان هەیە ئەو فرمانانەی کە باسمان کرد بەندە لەسەر چ؟ کەواتە ئەو فرمانانەی کە دەمارە کۆئەندام جێبەجێی دەکات بەندە لەسەر چۆنێتی گواستنەوەی دەمار ڕاگەیاندنەکان بە دەمارە خانە، چونکە ئەگەر دەمارە خانە ئەو ڕانگەیاندنە نەگوازێتەوە بۆ ناوەندە کۆئەندامی دەمار دەتوانین بلێین لێرانە فرمانەکەی خۆی لەدەست دەدات. کەواتە فرمانەکانی کۆئەندامی دەمار بەندە لەسەر گواستنەوەی دەمار ڕاگەیاندن. دەمار ڕاگەیاندن واتە چاڵاکی کارەباییە کە بە تەوەری دەمارەخانەکاندا تێپەڕ دەبێت لە دەمارەخانەیەک بۆ دەمارەخانێکیدا تاکو دەگاتە ناوەندە کۆئەندامی دەمار با بڵێین لە دەماغدا. باس لە پێکهاتەی دەمارەخانە دەکەین. کاتی خۆی قوتابیانی خۆشەویست لە بەندی یەکەم باسمان لە دەمارە شانە کرد. دەمارە شانە گوتمان یەکەی پێکهاتنی دەمارە شانە یاخوا بڵێن دەمارە کۆئەندام چییە دەمارە خانەیە کەواتە دەمارە کۆئەندام وتمان تۆڕێکی ئاڵۆزی خانەکانە واتە تۆڕێکی ئاڵۆزی دەمارە خانەیە یەکەی پێکهاتنی دەمارە شانە با بڵێن یاخو دەمارە کۆئەندام دەمارە خانەیە کەواتە کە باس لە دەمارە خانە دەکەین ئەمە وێنە دەمارە خانەیەکی نموونەیە ئەمە دەمارە خانەیە بەڵێ پێکهاتەی دەمارە کۆئەندام پێکهاتەی دەمارە کۆئەندام لە سێ بەشی سەرەکی پێکهاتووە، کەواتە دەمارە کۆئەندام لە سێ بەشی سەرەکی پێکدێت. بەشی یەکەم لە دەمارە کۆئەندام پێی دەڵێن چ؟ پێی دەڵێن پێکهاتەی دەمارەخانە باس دەکەین. یەکەی پێکهاتنی دەمارە شانەیە، تایبەتمەندە بە وەرگرتنی کارتێکەرەکان و گواستنەوەیان بە شێوەی دەمارە ڕاگەیاندن. یانی ئەو دەمارەخانەیە کە لێرە وەردەگرین، کارتێکەرەکان کارتێکەرەکان لە دەرەوە وەردەگرێت، پاشان لە ڕێگەی تەوەرە دەیگوازێتەوە بۆ دەمارەخانەیەکی دیکە. کەواتە فرمانیان وەرگرتنی کارتێکەرەکانە، وەرگرتنی هەستەکانە لە ژینگەی دەرەکی یاخود لە دەمارەخانەیەکی دیکەوە، پاشان دەیگوازێتەوە بە شێوەی دەمار ڕاگەیاندن. کەواتە یەکەی پێکهاتنی دەمارەشانە تایبەتمەندە وەرگرتنی کارتێکەرەکان، کارتێکەرەکان وەردەگرێت و هەروەها دەیانگوازێتەوە بە چ شێوەیەک؟ بە شێوەی ڕاگەیاندنی کارەبایی یەعنی بە شێوەی دەمار ڕاگەیاندن واتە بە شێوەی چاڵاکی کارەبایی. چۆن تەزووی کارەبا بە تێلێکی کارەبا تێپەڕ دەبێت بە هەمان شێوە ئەم ڕاگەیاندنە کارەباییە واتە ئەم چاڵاکی کارەباییە بە تەوەرەی دەمارەخانەکاندا تێپەڕ دەبێت، پاشان بە هەموو ئەندامەکانی لەشدا بڵاو دەبێتەوە. بۆ نموونە کاتێک ئێمە هەستێک لە دەستمان دەدەین، لە کاتی لێدان بە دەستماندا دەبینین ئەم بەرکەوتنە، ئەم هەستە لە ڕێگەی دەمارەخانەکان دەگوازێتەوە بۆ ناوەندە کۆئەندامی دەمار، ناوەندە کۆئەندامی دەماریش وەڵامدانەوەی بۆ دەبێت. دێنە سەر پێکهاتەی دەمارەخانە. دەمارەخانە بە شێوەیەکی گشتی لە سێ بەشی سەرەکی پێکهاتیە، بەشی یەکەمیان پێی دەڵێن لەشەخانە، بەشی دووەمیان پێی دەڵێن لق و پۆپەکان و بەشی سێیەمیشیان پێی دەڵێن چ؟ پێی دەڵێن تەوەرەی دەمارەخانە. ئەگەر بێت و سەیرێکی ئەو وێنەیە بکەین لێرانە کە لە پێشماندا هەیە لە سێ بەشی سەرەکی پێکهاتیە. بەشی یەکەم کە باس دەکەین لێرانە ئەمانە لق و پۆپەکانە، کەواتە بەشی یەکەم پێی دەڵێن لق و پۆپ. بەڵێ بەشی دووەمیان بۆ نمونە لە خۆمان دامانە بەڵام ئەگەر بێت و بەراورد بە نووسینەکەی بکەین بەشی یەکەم بەڵێ قوتابیانی خۆشەویست تەماشا دەکەین بەشی یەکەم وەردەگرینەوە دووبارە بەشی یەکەم وتمان لەشە خانەکەیە کەواتە ئەمێ عیباڕەیە لە لەشە خانەکە ئەو وێنەی دەبتە چ ئەمە لەشە خانە cell body ئەمە لەشە خانەکەی بۆ نمونە دەمارەخانەی چی نمونەیە ئەوە پێ دەڵێن لەشە خانە ئەم پەنجانە پێ دەڵێن پێن دەڵێن چ لق و پۆپەکان کەواتە ئەوەش لق و پۆپ ئەمە لق و پۆپەکان کە ژمارەیان زۆر ئێستا باسیان دەکەم سێیەم بەشی دەمارەخانە کە بریتییە لە axon بمعنى تەوەرە ئەمە تەوەرەیە تەوەرەی دەمارە تەوەرەی دەمارەخانە کەواتە لە سێ بەش پێکاتە یەکەمیان باش لە cell body دەکەین واتە لەشی دەمارەخانەکە ناوەڕاستەکەیتی کە پێکاتەیەکی هەڵاوساوە چی تێدا هەیە لە ناوەی دەبینین ناوک هەیە زائیدەن ئەندامۆچکەش هەیە زائیدەن ئەندامۆچکە کەواتە لەناو لەشەخانەکەدا، لەناو ئەو لەشەخانەیە کە ئێمە وێنەمان کێشاوە، لەناو لەشەخانەکەیدا بەشێکی هەڵاوساوەکەی دەمارەخانەیە، کەواتە بەشە هەڵاوساوەکەی دەمارەخانە پێی دەلێن چ؟ لەشەخانە، کە ناوچی تێدا هەیە و هەروەها ئەندامۆچکانیش تێدایە، ئەمە خانەیەکی ئاساییە، خانەی ئاسایی هەموومان دەزانین ئەندامۆچکەی تێدایە، گەورەترین بەشەکەشی چییە؟ گۆتمان ناوکە کە دەکەوێتە ناو لەشە خانەکە. زۆر چاکە دێینە سەر بەشی دووەم دەخوێنین. بەشی دووەم پێکهاتە لە dendrites مەعنا لق و پۆپەکان، ئەو لق و پۆپانەی کە دەبینین لەشی خانە بە ئاراستەی جیاواز درێژ دەبنەوە، ئەمانە پێیان دەڵێن لق و پۆپ. لق و پۆپەکان بریتین لە دەرپەڕیوی خانەیی، واتە دەرپەڕیوی سایتۆپلازمین لە خانەکەدا دەردەپەڕن، بە ئاراستەی جیاواز بڵاو دەبنەوە، بە پەردەش داپۆشراون، ئەمانە بە پەردە داپۆشراون. فرمانیان چییە؟ وەرگرتنی کارتێکەرەکانە. لە دەرەوە ئەوجا لە دەرەوە یان لە خانەیەکی تکە بێت لە مارەخانەیەش کە بێت یان لە ژینگەیەکی دەرەکی هەر شتێک بێت کەواتە وەرگرتنی کارتێکەرەکانە پاشان کارتێکەرەکان دەگوازنەوە بۆ چندرێ بۆ ناو لەشەخانەکە کەواتە لق و پۆپەکان دەرپەڕیوی خانەیین بە پەردە داپۆشراون لە لەشی خانەکە لە چێندرێ قوتابیان لە لەشی خانەکە واتە لەو لەشەخانەیە بە ئاراستەی جیاواز بڵاو دەبنەوە درێژ دەبنەوە ئەمەش سوودی تایبەتی خۆی هەیە. فرمانیان کارتێکەرەکان لە دەمارەخانەکانی دیکە، یەعنی بۆ نموونە ئەم لقوپۆپە ئەم لقوپە دەبەسترێتەوە بە دەمارە کۆتایەکانی دەمارەخانێکی دیکە ڕاگەیاندنەکان وەردەگرێت، واتە کارتێکەرەکان لە دەمارەخانەکانی دیکە یان خانەی دیکەوە وەردەگرن دەیانگوازنەوە بە ئاراستەی لەشە خانەکە. پرسیار، لێرانە سوودی چییە کە ئەو دەمارەخانەیە کە ئێستا ئەمە دەیبینین، ئەو دەمارەخانەیە سوودی چییە کە لقوپۆپەکانی زۆر بێت؟ گەر دەمارەخانە هەرچەندە لقوپۆپەکانی زۆر بێت بڵاو بێت، زیاتر کارتێکەرەکان لە دەمارەخانەیەکی دیکەوە یان لە خانەیەکی دیکەوە وەردەگرن. کەواتە سوودی فرمانی دەمارەخانەیەکی فرە لقوپۆپ چییە؟ دەمارەخانەی فرە لقوپۆپ لە توانایدا هەیە لە توانایدا هەیە چ بکە قوتابیان؟ کارتێکەرەکان لە ژمارەیەکی زۆر لە تەوەرەی دەمارەخانەکان وەربگرن. کەواتە هەرچەندە ژمارەی ئەم لق و پۆپانە زۆر بێت، ڕێژەی وەرگرتنی هەستەکان واتە بەرکەوتنەکان یاخود دەتوانین بلێم کارتێکەرەکان زیاتر وەردەگرێت دەیگوازێتەوە بۆ لەشە خانەکە. ئەمە سوودی لق و پۆپەکان بوو. ئەمە دەربارەی چ بوو قوتابیان؟ دەربارەی گوتمان لق و پۆپ. دێینە سەر بەشی سێیەم. بەشی سێیەممان هەیە پێی دەڵێن تەوەرە. ئەو وێنەی ئێستا کە لە پێشمانە ئەمە تەوەرەکەیە. ئەگەر ملاحەزە کەینێ ئەمە تەوەرەیە. تەوەرە درێژترین بەشی دەمارەخانەیە. تەوەرە دەرپەڕیوێکە کەواتە بەڵام تاکە، تەنهایە. کەواتە بەشێکی دەمارەخانەیە کە ئاسایی دەرپەڕیوێکی خانەیی درێژە. بەشێکە لە دەمارەخانە دەرپەڕیوێکی خانەیی درێژە. زۆر باشە. بە پەردەش داپۆشراوە. هەر وەکو لقوپۆپەکان بە پەردە داپۆشراوە. دەمارەخانە دەمارەخانەیەکی نمونەیی دەمارەخانەیەکی نمونەییمان هەیە ئەمە دەمارەخانەیەکی نمونەییمانە لەشەخانەی هەیە لقوپۆپیش هەیە و یەک تەوەرەی هەیە و تەوەرەکەش لقدارە کەواتە ئەمە دەربارەی چ بوو ئەمە دەربارەی تەوەرە بوو بەڵێ ئەگەر بێت تەوەرە وەرگین دەرێ بەشێکی دەمارەخانەیە ئاسایی دەرپەڕیوێکی خانەیی درێژە بە پەردەش داپۆشراوە لەوانەیە لەوانەیە دەمارەخانە یەک تەوەرەی هەبێت یان تەوەرەی لقداری هەبێت کە بە چەند خانەی دیکەوە دەگەن. کەواتە تەوەرە بەشێکی دەمارەخانەیە، دەرپەڕیوێکی خانەیی درێژە، بە پەردەش داپۆشراوە. فرمانی دەمارەخانە چیە قوتابیانی خۆشەویست؟ فرمانی دەمار ڕاگەیاندنەکان بۆ دوور لە لەشی خانەکە دەگوازێتەوە. یعنی بۆ نمونە گەر ئەوە لەشی خانەکە بێت، ئەمە تەوەرە بێت، ڕاگەیاندنەکان بۆ دوور لە لەشە خانەکە دەگوازێتەوە. کەواتە لە لەشە خانە دەگوازێتەوە بۆ دوور لە لەشە خانە، واتە دەگوازێتەوە بۆ دەمارەخانەیەکی دیکە. ئەمە فرمانی دەمارەخانەیە. دەمار ڕاگەیاندنەکان لە لەشی خانەکە دەگوازێتەوە لەسەر شێوەی شەپۆڵی یاخود دەتوانین بڵێین ڕاگەیاندنی کارەبایی کە ناودەبرێت بە ئەرکی کار. ئەمە دەربارەی پێکهاتەکانی دەمارەخانەیەکی نمونەی بوو. قوتابیانی خۆشەویست، دەمارەخانەیەکی نمونەیی بە شێوەیەکی گشتی لە سێ بەش پێکهاتیە. بەشی یەکەم، بەشە هەڵاوساوەکەی دەمارەخانەیە کە پێی دەلێن cell body کە پێکهاتووە لە ناوک و ئەندامەچکانی تێدایە. بەشی دووەم پێی دەلێن لق و پۆپەکان. لق و پۆپەکان فرمانیان لق و پۆپەکان دەرپەڕیوی سایتۆپلازمین لە خانە بە ئاراستەی جیاواز درێژبن و بە پەردەش داپۆشراون، فرمانیان وەرگرتنی کارتێکانەکانە و گواستنەوەیان بۆ لەشەخانەکە. بەشی سێیەم کە دەرپەڕیوێکی خانەیی درێژە پێدرێن تەوەرە بە هەمان شێوە بە پەردە داپۆشراوە، فرمانی گواستنەوەی ڕاگەیاندنەکانە لە کوێ؟ بۆ دوور لە لەشەخانە، کەواتە لە لەشەخانە دەگوازنەوە بۆ خانەیەکی دیکە، واتە بۆ دەمارە خانەیەکی دیکە یاخو بۆ ماسولکە یاخو بۆ ڕژێنەکان، کەواتە فرمانی تەوەرە گواستنەوەی ڕاگەیاندنەکانە بۆ دوور لە لەشە خانەکە. بەڵێ ئێستا کە باس لە کۆتایی جەمسەری تەوەرە دەکەین قوتابیان خۆشەویست باس لە کۆتایی جەمسەری تەوەرە دەکەین کۆتایی جەمسەری تەوەرە کۆتایی جەمسەری تەوەرە بەچ دێت بە دەمارە کۆتاییەکان دێت یعنی بۆ نمونە ئێستا کە بێت و کۆتایی جەمسەری تەوەرە وێنە بچێشین لێرانە وێنەیەکی بچووکش ئەگەر هەمان بێت بۆ نمونە ئەمە دەمارە خانەیەکە کە لێرە وێنەی دەکێشین ئەمە دەمارە خانەیەکە بۆ نمونە ئەمە دەمارە خانەیەکە ئەمە لق و پۆپەکانیتی کە بە ئاراستەی جیاواز لە لەشەخانەکە درێژ دەبنەوە، ئەمە تەوەرەکەیە. کۆتایی تەوەرە قوتابیانی خۆشەویست بە چ دێتن؟ بە دەمارە کۆتاییەکان دێن. ئەمە تەوەرەیە بە بەرگی مالینیش داپۆشراوە بەو شێوەیە ئەمەش لەشەخانەکەیە. ئەم وێنەیە کە ئێستا ئەمانەی وێنە دەکێشن ئەمانە پێیان دەڵێن دەمارە کۆتاییەکان. کەواتە جەمسەرەکانی کۆتایی لە تەوەرەی دەمارەخانەکان بە چی دێت؟ بە دەمارە کۆتایەکان دێت. ئەم کۆتاییانەش واتە ئەم دەمارە کۆتاییانەش یان دەبەسترێنەوە بە دەمارەخانەیەکی دیکە، واتە بە لق و پۆپی دەمارەخانەیەکی دیکە، یان بە لەشەخانەی دەمارەخانەیەکی دیکە، یان دەمارە کۆتایەکان دەبەسترێنەوە بە ماسولکە یاخود دەبەسترێنەوە بە ڕژێنەکان. کەواتە قوتابیانی خۆشەویست ئەو دەمارە کۆتاییانەی کە ئێستا ئێمە لێرە ئەیبینین ئەو دەمارە کۆتاییانەی کە ئێستا ئەوانە هەموو دەمارە کۆتایەکانن کە دەیبینین یان دەبەسترێنەوە بە سێ شت یان بە دەمارەخانەی دیکە دەمارەخانەی دیکە یان دەبەسترێنەوە بە ماسولکە یاخود دەبەسترێنەوە بە چێ بە ڕژێن بۆی ئیعازیان بداتێ بۆ نمونە ئەگەر بە ماسولکەوە بەستراوەتەوە ئیعاز دەداتە واتە ماسولکە کە وریا دەکاتەوە بۆی گرژ بێت یاخۆ بە ڕژێنێک بەسترابێتەوە، ڕژێنەکە وریا دەکاتەوە بۆ دەردانی هۆرمۆنەکان، یاخۆ دەتوانین بلێن دەردانی ئەو مادانەی کە دەری دەدەن، یاخۆ بەسترابێتەوە بە دەمارەخانەیەکی دیکە، ڕاگەیاندنەکان دەگوازێتەوە لە دەمارەخانەیەکەوە بۆ دەمارەخانەیەکی دیکە، ئەمە پێی دەلێن چ؟ دەمارە کۆتایەکان. کەواتە دەمارە کۆتایەکان چین؟ بریتین لە دوالقکانی کۆتایی جەمسەری تەوەرە. بەڵێ قوتابیان، ئەمە تەوەرەی دەمارەخانەیە. ئەمە تەوەرەکەیە. دوالقکانی جەمسەری تەوەرە پێی دەلێن دەمارە کۆتایەکان. بەڵێ دەمارە فرمانیان کەواتە فرمانەکەیان چییە؟ لە ڕێگەی دەمارە کۆتایەکانەوە فرمانیان ئەم دەمارە کۆتایانە بە دەمارەخانەی دیکەوە یان بە خانەی وەڵامدانەوەی گوتمان ئەم دەمارە کۆتایانە یان بە دەمارەخانی دیکەوە بەندن کە ڕاگەیانەکان دەگوازنەوە بۆ دەمارەخانەیەکی دیکە یان بە خانەی وەڵامدانەوەی وەکو ماسولکە یان ڕژێنەکانەوە بەندن کە وریایان دەکاتەوە بۆ ئەوەی گرژ بن یاخو خاو بنەوە یاخو دەتوانین بلێن ڕژێنەکان ئاوگەکانیان یاخو دەتوانین بلێن مادەکانیان دەربدەن کەواتە بە شێوەیەکی گشتی دەمارە کۆتایەکان بریتین لە دوا لقەکانی جەمسەری تەوەرە کە ئەم دەمارە کۆتایانە دەبەسترێن بە دەمارەخانەیەکی دیکە یان بە ماسولکان یان بە ڕژێنەکان بۆ ئەوەی وریایان بکەنەوە یاخو ڕاگەیانەکانیان بگوازنەوە بۆ دەمارەخانەیەکی دیکە لە دەمارە کۆتایەکاندا دەبێت بەڵێ دێنە سەر هەندێک تێبینیمان هەیە دەربارەی دەمارەکان بەڵێ دەرێ چینێکی تەوری چینێکی چەوری تەوەرەی زۆر لە دەمارەخانەکان دادەپۆشێت کە ناو دەبرێت بە بەرگی مایلینی. بەڵێ قوتابیان ئەگەر بێت و سەیر کەینە لێرانە دووبارە وێنەکەی بکێشینەوە دەمارەخانەکە بەڵێ ئەمە بۆتمان تەوەری دەمارەخانەکانە قوتابیان ئەمەش بۆ نمونە لق و پۆپەکانە ئەمە لق و پۆپەکانە بە ئاراستەی درێژ دەبینین بە هەموو لایەکی بۆ نمونە لق و پۆپەکان بڵاو دەبنەوە بەڵێ ئەمەش دەمارە کۆتایەکانە کە لێرە تازە باسمان کرد ئەمە دەمارە کۆتانە کۆتایەکان چینێکی چەوری تەوەرەی زۆر لە دەمارەخانەکان دادەپۆشێت ئەم وێنەیە کە بە شینی وێنە دەکێشن ئەمە چینێکی چەوریە تەوەرەی زۆر لە دەمارەخانەکان دادەپۆشێت پێی دەڵێن چ قوتابیان پێی دەڵێن بەرگی مایلینی بەرگی مایلینی. کە چینێکی چەورییە تەوەرەی زۆر لە دەمارەخانەکان دادەپۆشێت، بەتایبەتی ئەو دەمارەخانانەی کە لە چێوە کۆئەندامی دەماردا هەن نەک لە ناوەندە کۆئەندامی دەمار، چونکە ئەو تەوەرە مایلینیانەی یانی ئەو دەمارەخانانەی کە تەوەرەکانیان یاخۆ ئەو دەمارەخانانەی کە لە دەماغ و دڕکە پەتکدا هەن تەوەرەکانیان بە بەرگی مالینی داپۆشراوە، ئەمانە ئەمانە خانەی شوان دروستیان ناکات، بەڵام ئەو دەمارەخانانەی کە لە دەماغ و دڕکە پەتکدا نین واتە لە چێوە کۆئەندامی دەماردا هەن بەرگی مالینیان هەیە لەلایەن خانەی شوانەوە دروست دەکرێن، ئێستا باس دەکەین بزانین خانەی شوان چییە؟ کەواتە وتمان گوتمان تێبینی یەکەم بەڵێ چینێکی چەوری تەوەرەی زۆر لە دەمارەخانەکان دادەپۆشێت نەک هەموو دەمارەخانەیەک چونکە ئەو دەمارەخانانەی بە تایبەتی بابری لە مادەی خۆڵەمێشەکەی دەماغ و دڕکە پەتک دەهان تەوەرەی مالینیان نییە دەمارەخانەکان ناو دەبرێت بە بەرگی مالینی چینێکی چەوری تەوەرەی زۆر دەمارخانەکان دادەپۆشێت. تێبینی دووەم، دەرێ ئەو دەمارەخانانەی، ئەم تێبینی دووەمە زۆر زۆر گرنگە قوتابیانی خۆشەویست، دەرێ ئەو دەمارەخانانەی کە لە دەماغ و دڕکە پەتکدا نین، دانین، واتە لە چێوە کۆئەندامی دەمار، تەوەرەکانیان بە خانەی شوان دەورەدراون. خانەی شوان خانەیەکی تایبەتمەندە بە دروستکردنی بەرگی مایلینی. خانەی شوان تەنها دەچێتە پێکهاتەی ئەو دەمارەخانانەی کە لە دەماغ و دڕکە پەتکدا نین، واتە لە چێوە کۆئەندامی دەماردا هەن. خانەی شوان فرمانی دروستکردنی بەرگی مالینیە، بەڵام ئەو دەمارەخانانەی کە لە دەماغ و دڕکە پەتکدا هەن، واتە بە تایبەتی لە سپیەمادەی دەماغ و دڕکە پەتکدا هەن کە تەوەرەکانیان بەرگی مالینی هەیە، ئەمانە لەلایەن خانەی شوانەوە دروست نابن. بەڵێ قوتابیانی خۆشەویست لەوانەی لە دەرسەکانی داهاتوودا باس دەکەین کە دێینە سەر دەماغ و دڕکە پەتک دەخوێنین، ناوچەی سپیەمادەمان هەیە و ناوچەی خۆڵەمێشیشمان هەیە. ناوچەی سپیەمادەکان تەوەرەکانیان بە بەرگی مالینی داپۆشراون، بەڵام لە لەلایەن خانەی شوانەوە دروست نابن. خانەی شوان تەنها دەوری تەوەرەی ئەو دەمارە خانە دەدات کە لە چێوە کۆئەندامی دەماردا هەن، واتە لە دەماغ و دڕکە پەتکدا نین. بەڵێ خاڵی سێیەم، بەرگی مالینی ناو بە ناو دەپچڕێت. بەرگی مالینی، ئەگەر بێت و تەماشا کەین ئەمانە هەموو بەرگی مالینین. بەرگی مالینی ناو بە ناو دەپچڕێت. بە شوێنی پچڕاوەکاندا پێی دەرێن چێ؟ پێی دەرێن گرێی ڕانڤێر. پێی دەرێن گرێی ڕانڤێر. بەڵێ قوتابیان. بەرگی مالینی بە درێژایی تەوەرە لە چەند خاڵێکدا دەپسێت کە ناو دەبرێن بە گرێی ڕانڤێر. ئێستا باس لە پێکهاتەکانی دەکەین کە تازە باسمان کرد، بزانین بەرگی مالینی چییە و هەروەها گرێی ڕانڤێریش چییە. بەرگی مالینی چینە مادەیەکە، چینێکی چەورییە، تەوەرەی زۆر لە دەمارەخانەکان دادەپۆشێت. فرمانی چییە قوتابیانی خۆشەویست؟ دوو فرمانی زۆر زۆر گرنگی هەیە. یەکەمیان تەوەرەی دەمارەخانەیەک لە تەوەرەی دەمارەخانەیەکە دادەبڕێت. هەر وەکو چۆن هەر وەکو چۆن دەبینین دەبینین وایەری کارەبا یاخود تێلی کارەبای تەماشاکەی مادەیەکی لاستیکی لە نێوان تێلەکاندا هەیە تێلەکان لە یەکتر جیا دەکاتەوە بۆی بەیەکتر نەکەون کەواتە بە هەمان شێوە بەرگی مالینی تەوەرەی دەمارەخانەیەک دادەبڕێت هەر وەکو چۆن بەرگێکی لاستیکی تەلێکی کارەبا دادەبڕێت لێ ناگرن تەوەرەکان بە یەکتر بکەون ئەوە یەک دووەمینیان کەواتە خاڵی یەکەم دابڕینی تەوەرەکانە لە یەکتر خاڵی دووەم فرمانی بەرگی مالینی چیە؟ وتمان چینێکی چەوریە واتە نەگەیەنەرە نەگەیەنەرە گواستنەوەی ئەرکی کار واتە چاڵاکی کارەبا یاخود دەمار ڕاگەاندن بە درێژایی تەوەری دەمارەخانە خێرا دەکات کەواتە ئەم بەرگە مالینە دەبێتە هۆی خێراکردنی خێراترکردنی گواستنەوەی دەمار ڕاگەاندن بە درێژایی تەوەرەی دەمارە خانەکان بەڵێ قوتابیان کەواتە لێرانە کێ بەرپرسە لە دروستکردنی زۆربەی بەرگی مالینی لە دەوری تەوەرەی دەمارەخانەکان لە وەڵامدا دەڵێن خانەی شوان. کەواتە خانەی شوان لە کوێنەدا هەیە؟ لەو دەمارەخانەدا هەیە کە دەکەونە چێوە کۆئەندامی دەمار. بەڵام لە ناوەندە کۆئەندامی دەمار خانەی شوان بەدی ناکرێت. ئەمە دەربارەی پێکهاتەی دەمارەخانە و بەرگی مالینیش بوو. دێینە سەر بەڵێ قوتابیان خانەی شوان بزانین چییە؟ تازە باسمان کرد گۆتمان خانەی شوان خانەی تایبەتمەندن دەوری تەوەرەی زۆر لە دەمارەخانەکانیان داوە بەتایبەتی ئەو دەمارەخانانەی کە دەکەونە چێوە کۆئەندامی دەمار فرمانی خانەی شوان چیە دروستکردنی بەرگی مایلینیە کە چینێکی چەوری نەگەیەنە لە تەوەرەی زۆر دەمارخانکای دابەشتوە کەواتە خانەی تایبەتمەندن دەوری زۆر لەو تەوەری دەمارەخانەیان داوە کە لە دەماغ و دڕکەپەتکدا نین بەڵی فرمانی بەرگی مالین دروست دەکات لە دەوری تەوەرەدا بەڵام بەرگی مالین لە تەوەرەی ئەو دەمارەخانەی کە لە دەماغ و دڕکە پەتکدا هەن دەتوانین بڵێین لە دەماغ و دڕکەپەتکدا خانەی شوان دروستیان ناکات ئەمان باس کرد کەواتە خانەی شوان دەوری ئەو دەمارەخانە دەدات کە لە چێوە کۆئەندامی دەماردا هەیە هاتینە سەر گرێی ڕانڤێر گرێی ڕانڤێر تازە باسمان کرد گوتمان بەرگی مالینی کە تەوەرەی دەمارەخانەکانی داوە ناو بە ناو دەپچڕێت بە ناوچە پچڕاوەکان دەوترێت چ؟ دەوترێت گرێی ڕانڤێر. دەوترێت گرێی ڕانڤێر. هەر دەمارەخانەیەک قوتابیانی خۆشەویست، هەر دەمارەخانەیەک بە بەرگی مالینی داپۆشرابێت گرێی ڕانڤێری هەیە، کە ئەم گرێیە زۆر زۆر گرینگە. لە ڕێگەی گرێی ڕانڤێرەوە ئایۆنەکان دەچنە ناو تەوەرەی دەمارە خانەکانەوە. کەواتە گرێی ڕانڤێر چییە؟ ئەو ناوچانەن کە لە تەوەرەی دەمارەخانەدا هەن کە بەرگی مالینیان تێدا دەپچرێت. واتە بەرگی مالینی لە دەمارە لە گرێی ڕانڤێر لەو بوونیان نییە. لەم شوێنەدا ئایۆنەکانی پێدا تێپەڕ دەبێت لە کاتی گواستنەوەی دەمارە ڕاگەیاندن. تێبینیەکمان هەیە دەربارەی گرێی ڕانڤێر، دەرێت تەوەرەی ئەو دەمارەخانانەی، واتە تەوەرەی هەر دەمارەخانەیەک کە بە بەرگی مالینی داپۆشرابێت گرێی ڕانڤێری هەیە. پرسیارێکی ڕاهێنانمان هەیە لێرە، ئەمە باسمان لە گرێی ڕانڤێر کرد، گوتمان گوتمان بەرگی مالینی یارمەتی خێراترکردنی گواستنەوەی چالاکی کارەبایی دەدات بە درێژایی تەوەرەی دەمارەخانەکان. بزانین چۆن؟ تەماشاکەی هەموومان دەزانین کاتێک کە ئایۆنەکان یاخود چالاکی کارەبایی بە تەوەرەی دەمارەخانەدا تێپەڕ دەبن، بەرگی مالینی مادەیەکی نەگەیەنەرە، ناهێلێت ئایۆنەکان پێیاندا تێپەڕ بن. بەرگی مالینی چۆن هاوبەشی دەکات لە زیادکردنی خێرایی گواستنەوەی ئەرکی کار واتە دەمارڕاگەیەنەکان لە کاتێکدا کە بەرگی مالینی ڕێگر دەبێت واتە ڕێگە نادات لە تێپەڕبوونی ئایۆنەکان بەناو ئەم بەرگەدا بەڵام چۆن دەبێتە هۆی خێراترکردن قوتابیانی خۆشەویست لە وەڵامدا دەرێین ئایۆنەکان ناتوانن بە بەرگی مالینی تێپەڕن بەڵێ پرسیاریش ئەوە دەرێ لەگەڵ ئەوەشدا ئەم بەرگە دەبێتە هۆی خێراترکردنی گواستنەوەی دەمارڕاگەیاندن واتە خێراترکردنی ئەرکی کار بەڵام ئەمە چۆن دەبێت دەرێت چونکە ئایۆنەکان بە تەنها لە ڕێگەی گرێی ڕانڤێرەوە، بەڵێ قوتابیان، ئایۆنەکان بە تەنها لە ڕێگەی گرێی ڕانڤێرەوە دەتوانن تێپەڕن بۆ ناو تەوەرەی دەمارەخانەکان، یەعنی بەهۆی بوونی ئەم گرێیەوە ئایۆنەکان دەتوانن تێپەڕن بچنە ناو تەوەرەی دەمارەخانەکان. هەروەها ڕاگەیاندنی کارەبایی خێراتر لە گرێیەکەوە بۆ گرێیەکی تر دەگوازرێتەوە، کەواتە لێرە گرێی ڕانڤێر سوودێکی هەبی. لە گرێی ڕانڤێرەوە ئایۆنەکان تێپەڕ دەبن بۆ ناو تەوەرەی دەمارەخانەکان و هەروەها لە گرێی ڕانڤێریشەوە ئایۆنەکان ئایۆنەکان توانم بڵێم لە گرێیەکەوە دەگوازنەوە بۆ گرێیەکی دیکە کەواتە لێرە جۆرێک لە بازدانی ئایۆنەکان ڕوودات ئەمە دەبێتە هۆی خێراترکردنی گواستنەوەی ئەرچکار کەواتە ئەمە ڕۆڵی بەرگی مارینی بوو لە خێراترکردنی گواستنەوەی دەمارڕاگەیانەکان یاخود دەتوانم بڵێم چاڵەکی کارەبایی یاخو ئەرچی کار بەڵێ دێنە سەر گەیەنکەی دەماریمان هەیە قوتابیانی خۆشەویست ئەمە زۆر جار دەزانین دەمارە خانە دەمارە خانە لەگەڵ دەمارە خانەیەشکەدا لە شوێنێکدا بەیەک دەگەن ئەم شوێنە پێی درێن چ پێی درێن گەیەنکەی دەماری کەواتە گەیەنکەی دەماری ئەو ناوچەیە کە تیادا دەمارە خانەیەک لەگەڵ دەمارە خانەیەشکەدا بەیەک دەگەن کەواتە شوێنی بەیەکگەیشتنی دوو دەمارە خانەیە بەیەک دەگەن یاخود دەتوانین بڵێم لەگەڵ شەریە لەگەڵ دەمارە خانەیەک لەگەڵ خانەیەکی دیکە یا ماسولکە بێ یاخو ڕژێنەکان بێ کەواتە گەیەنکەی دەماری چییە synapse، ئەو شوێنەیە کە تیایدا دەمارە خانەکان لەگەڵ دەمارە خانەیەکی دیکەدا یان خانەی دیکە خانی دیکە ماسولکە یان ڕژێنەکانی بەیەک دەگەن بۆ گواستنەوەی دەمارە ڕاگەیاندن ئەمە پێی دەڵێن چ گەیەنکەی دەماری گەیەنکەی دەماری و هەروەها لە گەیەنکەی دەماریدا ناوچەیەکی دابڕی بچووکمان هەیە لە نێوان دەمارە خانە یاخود دەمارە خانەیەکی دیکە یان لە نێوان دەمارە کۆتایەکانی دەمارە خانەیەک لە نێوان ماسولکە خانە یاخود ڕژێنەکان ئەم ناوچە space ە بچووکە بۆشایە بچووکە دابڕ بچووکە پێی دەڵێن گەیەنکەی قلیش کەواتە گەیەنکەی قلیش ماوەیەکی دابڕی بچووکە دەکەوێتە نێوان کۆتایی تەوەرەی دەمارە خانەیەک و سەرەتای وەرگرە خانەیەک کە تیایدا دەمارە خانەکان لەگەڵ دەمارە خانەکان لەگەڵ یەکتر و و لەگەڵ خانەی دیکەدا بەریەک ناکەون ئەمە پێی دەڵێن گەیەنکەی قلیش دێنە سەر خانەی پێشگەیەکە. خانەی پێشگەیەکەمان هەیە و خانەی پاشگەیەکەشمان هەیە. خانەی پێشگەیەکە بۆ نمونە قوتابیانی خۆشەویست ئەمە دەمارە خانەی پێشگەیەکەیە ئەو ناوچەیەش space ەکەش بۆشایی نێوان هەردوو دەستم ئەمە پێ دەڵێن گەیەنکەی قلیش ئەمە دەمارە خانەی پاشگەیەکەیە. دەمارە خانەی پێشگەیەکە چییە؟ دەرێ ئەو دەمارە خانەیە کە دەمار ڕاگەیاندنەکان واتە چاڵاکی کارەبایی بەرەو گەیەنکەی دەماری دەگوازێتەوە. کەواتە دەمارە خانەی یەکەم دەمارەخانەی پێش گەیەنکە، ئەمە بەردەوام دەبێت دەمارەخانە بێت، بۆ؟ چونکە چاڵاکی کارەبایی تێدا دەگوازێتەوە بۆ گەیەنکەی دەماری، بەڵام دەمارەخانەی پاش گەیەنکە واتە دوای گەیەنکە لەوانەیە دەمارەخانەیەکی دیکە بێت یان ماسولکە بێت یان ڕژێن بێت، کەواتە لە نێوان دەمارەخانە و لە نێوان خانەی وەرگری دیکە بۆشایەکی بچووک هەیە پێی دەڵێن گەیەنکەی قلیش کە تیایدا چاڵاکی کارەبایی لە دەمارەخانەی پێش گەیەنکە دەگوازێتەوە دەتوانین بڵێین بۆ دەمارەخانەی پاش گەیەنکە. خانەی پاش گەیەنکە چییە؟ ئەو خانانەن، بەڵێ قوتابیان تەماشا دەرێن ئەو خانانەن، لە یەکەم گۆتمان ئەو دەمارە خانانەن، لە خانەی پێش گەیەنکە ئەو دەمارە خانانەن، بەڵام لە خانەی پاش گەیەنکە ئەو خانانەن، چونکە کە دەرێم ئەو خانانەن لەوانەیە دەمارە خانە بێت یا ماسولکە بێت یان ڕژێنەکان بێت، کەواتە ئەو خانانەن کە دەمار ڕاگەیاندنەکان لە گەیەنکەی دەماری وەردەگرێت. تێبینێکمان هەیە، خانەی پێش گەیەنکە هەمیشە دەمارە خانەیە، بەڵام خانەی دوای گەیەنکە لەوانەیە دەمارە خانە بێت یان ڕژێن بێت یان ماسولکە بێت. بەڵێ دێینە سەر مادەیەکی کیمیاییمان هەیە کە دەمارە خانەی پێش گەیەنکە دەری دەداتە ناو گەیەنکەی قلیش. پێی دەڵێن چ؟ پێی دەڵێن دەمارە گوێزەرەوەکان. بەڵێ قوتابیان ئەگەر بێت و پێش ئەوەی دەمارە گوێزەرەوەکان شەرحکەین ئەگەر سەیری ئەو وێنەیە بکەین سەیری دەمارەخانەیەکی نمونەیی بکەین کە پێکهاتیە لە لەشە خانە لەگەڵ تەوەرەی لقدار لەگەر لق و پۆپی لقدار لەگەر تەوەرەیەکی درێژمان هەیە کە ئەویش دەمارە کۆتایەکانی پێوەبەندە. تاس باسمان لە گەیەنکەی دەماری کرد قوتابیان. گەیەنکەی دەماری گەیەنکەی دەماری تەماشا دەکەینێ ئەو ناوچەیە. ئەم دەمارە کۆتایانە کە بە لق و پۆپەکانەوە بەندە ئەمە پێی دەرێن گەیەنکەی دەماری، لە نێوانیشیاندا گەیەنکەی قلیش هەیە. بە هەمان شێوە ئەوە گەیەنکەی دەماری و گەیەنکەی قلیشی هەیە و ئەمەش گەیەنکەی دەماری و گەیەنکەی قلیشی تێدایە. بەڵێ قوتابیان. دێینە سەر دەمارە گوێزەرەوەکان. دەمارە گوێزەرەوەکان چنە قوتابیان؟ دەمارە گوێزەرەوەکان دەرێ مادەی کیمیایین دەکەونە ناو چیکڵدانەکانی دەمارە کۆتایەکان. دەکەونە چێن دەرێ؟ ناو چیکڵدانەکانی دەمارە کۆتایەکان. ئەگەر بێتو ئەمە دەمارە کۆتایەکی وێنە بکێشین بەو شێوەیە، لە ناو دەمارە کۆتایەکان دەبینین چیکڵدانەمان هەیە. چیکڵدانە، ئەم چیکڵدانانە مادەی کیمیاییان تێدایە کە بریتین لە دەمارە گوێزەرەوەکان. دەمارە گوێزەرەوەکان ئەمانە ڕۆڵیان هەیە لە چ؟ لە گواستنەوەی لە گواستنەوەی چ؟ دەتوانین بڵێین لە وریاکردنەوەی دەمارەخانەی پێشگەیەکە هۆکارێکن بۆ گواستنەوەی دەمار ڕاگەیاندن لە دەمارەخانە پێشگەیەکە بۆ دەمارەخانەی دوای گەیەنکە. مادەی کیمیایی دەکەونە ناو چیکڵدانەکانی دەمارە کۆتایەکان کە چاڵاکی کارەبایی لە دەمارەخانەدا چاڵاکی کارەبایی لە دەمارەخانەدا دەبێتە هۆی تەقینی چیکڵدانەکان و هەروەها بەڕەڵابوونی دەمارە گوێزەرەکان بۆ ناو گەیەنکەی قلیشدا دەبێتە هۆی ئەمە فروانەکەیتی دەبێتە هۆی ڕوودانی چاڵاکی کارەبایی لە دەمارەخانەی دادێت واتە لە دەمارەخانەی پاش گەیەنکە کەواتە دەمارە گوێزەرەکان هۆکارێکن بۆ ئەوەی چاڵاکی کارەبایی بگوازێتەوە بۆ دەمارەخانەی پاش گەیەنکە نمونەی دەمارە گوێزەرەکان یان دۆبامینمان هەیە یان ئەسیتایل کۆلینمان هەیە دەمارە کۆئەندام لە ڕێگەی چی وریا دەبێتەوە قوتابیانی خۆشەویست ئەم خاڵە زۆر زۆر گرنگە دەمارە کۆئەندام وریا دەبێتەوە لە ڕێگەی دوو شت چاڵاکی کارەبایی ناو دەمارەخانە کەواتە لێرانە چمان هەیە چاڵاکی کارەبایی دووەمینیان لە ڕێگەی کیمیکە ڕاگەیاندنەکانی نێوان دەمارەخانەکان کەواتە لێرە لە گەیەنکەی قلیش ئەمە گەیەنکەی قلیشە لێرانە چ دەبیتن؟ لێرانە ڕاگەیاندنی کارەبایی. کەواتە ئەو چاڵاکی کارەباییە هەتا لە ناو دەمارەخانەکەیە ئەمە چاڵاکی کارەباییە. بەڵام کاتێک کە چاڵاکی کارەبایی دێتە ناو گەیەنکە قلیش لە ڕێگەی دەمارە گوێزەرەکان دەبتە چێ؟ دەبتە چاڵاکیەکی کیمیایی واتە کیمیکە ڕاگەیاندن. کەواتە دەمارە کۆئەندام وریا دەبێتەوە لە ڕێگەی چاڵاکی کارەبایی ناو دەمارەخانەکان و هەروەها کیمیکە ڕاگەیاندنی نێوان دەمارەخانەکان. بەڵێ قوتابیانی خۆشەویست ئەمە دەربارەی پێکهاتەی دەمارەخانە و هەروەها فرمانی هەریەکەیان بوو کە ڕوونمان کردەوە ئەمەش وێنەیەک بوو دەربارەی دەمارەخانەکان دەمارەخانەیەکی نمونەیی لێرەدا هاتینە کۆتایی وانەی ئەمڕۆ و تا وانەیەکی تر بەخواتان ئەسپێرم خواتان لەگەر هەر لەش ساغ و تەندروست و سەلامەت بن.